قربان ئێما بەشداریمان کردووە لە فیستیڤاڵی خۆراک لە سلێمانی. یانزە جۆر قاوەمان هەیە. لێرە بە پێنج جۆر بەشداریمان کردووە: قاوەی بندوق، قاوەی چکلێتی، قاوەی کوردی، قاوەی وەسەد لەگەڵ قاوەی تاڵە. ئەم قاوانە مادەخامەکەی لە دەرەوە دێ تەعاان، وەکو هەر وڵاتێکی تر چکە قاوە لە چەند وڵاتێکی کەم بەرهەمدێ. ئێمەی شێهێنین و مەعمەلی تایبەتمان هەیە بە خۆمان دروستەکەین و هەنێکی خەڵتەیە، هەنێکی قاوەی ڕەشە دروستەکەین و کردومانە بە براندێک بۆ ئومێدیەوەی ڕۆژێک بێ بە براندێکی کوردی. تامەکان قاوەی تاڵ تەعاان یەکنەوە، بەڵام نسبەتی تاڵەکەی زیادەکە وەکو ڕەش قاوەی ڕەشی تاڵ بێ. ئەو باقی قاوەی چکرێتی قاوەی بندوق تەعاان لە قاوەی چکرێتەکەی ئێمە لە تامی کرامێڵ و ئەوە پێک دەکە پێڵم وەکو تامی چکرێتە خەڵکی ئێمەوە بەناوبانگووە. قاوەی بندوق ئێمە لە بندوق هەر لەو بندوقی کە هەیە کە خەڵکی خواتەوە چەرەس ئەی برژێنین و قاوەکەی دروستەکەین. قاوەی فستقمان هەیە، قاوەی قەزوانمانەیە لە قەزوانی کورسان هەر ئەو قەزوانەی کە هەیە لە ناو کورسانە ئەی برژێنین و لێک ئەیکەین بە قاوە جیاوازەکەی ئەوێ. لە لای ئێمە هەرزاترین قاوە 14000 یەک کیلۆی بڵێ، گراترینەکەیشی 25000 لە لای ئێمە. ئەو کات قاوەی عالەمی فەرقەکە، ئەو دەنکەیە دەنکە ڕەشەکە بە پێی وڵاتانە گۆڕێ، وەکو ستانداردێکی عام نییە ڕاستی. مەسەر ئێستا وەکو براندی لاڤازا وەکو بە نمونە وەرگین بە ستانداردێکە لە زۆربەی شوێنەکانی فرۆشێت لە 20 دلارەوە دەست پێ دەکات بۆ نمونە لاڤازا. بەڵام قاوەی تیشێ بە چەند سەد دۆلارێک ئەفرۆشەیە کە ئەوەی بەرهەمی ئەڵێن قاوەی فیل و قاوەی ویزڵ لێرە نییە. من نەمبینیوە وەڵاهی جا هۆکاری زۆرێک یەگرانی دوو کەمی ئەو قاوەیە سێ ڕەغبەتی خەڵکەکە هێشا لەسەر نیچکە زۆر زۆر گرانە. ناوم باخانە، ئەندازیاری کشتتوکاڵیم، بەدەر لەوە ئیشی کێک ئەەکەم نزیکەی 5 ساڵە کاری دروستکردنی کێکەکەم. سەرەتا تەنها بۆ خۆم دروستم ئەکرد، وردە وەردەوام لێ هاو هەتا دەستم کرد بە ئیشکردن. بەبەرداوامی لە ماوەی 5 ساڵەیە ئیشێکی باشم کردەوە، ئەلحەمدوللا ناوێکی باشم هەیە لە ناو خەڵکە. سەرەتا وەکوتم تەنها کێکی پچوو پچووکم ئەکرد، هەتا ئەوە دەسم ڕاهاو بە کێکەکان و ئیتر ئەو کاتەتوانین پیجێکی ئۆنلاین دابنێم و بە شێوکی ئۆنلاین ئیش بکەم و هەتا ئێسە بەردەوامن. بەڵێ ئەکییت خەڵکی دەرەوە من وەکو خۆم وەک باخان کێکم هەتا بەغا ڕۆشتووە بۆ هەولێرە ڕوا بۆ چوار دەوری سلێمانی ڕۆشتووە و ئەلحەمدوللا کێکی گەورەم کردووە، توانیمە کێکی زۆر زۆر گەورە بکەم کە تەنها لە ماڵیشەوە ئیشم کردووە. بۆ جۆرەکانی عیدمیلادی مناڵە مناسبەکانە زیاتر ئەو شێوانەیە ئێمە زیاتر لەسەر تەڵەبی کەسەکە داوای کەبکە، ئایا کێکی ڤانێرە یا قاوەیەوێ، ئایا میوەی تیابێ یا تیاینەبێ، ئایا حەزی لە چ جۆرە شتێکە بە پێی تەڵەبی ئەو کەسە ئەیکەین بۆی. ئەوەی ڕێگرە لە بەردەم تا تۆ ئەو شوێنی کە بتەوێ ئیشەکەی تیا بکەی، بەڕاستی ئێستا دەست بۆ هەر بینایەک ئەبێ، هەر شوێنێک ئەبێ نرخێکی زۆر زۆر داواەکە. لەبەرەوە ناتوانانی ئەو نرخە زۆرەبەی بە تایبەتی لە کاتێکی وەکو ئێستاکە هەمومان نەزانین وەزع چۆنە، ناتوانانی بۆ دەرەجێ بتانی ئەو شوێنە بگریت و ئەو شتە بکەیت. تەنها ڕێگر ئەوەیە کە لە بەردەم تا ئەبێ. ئێمە وەکو کۆمپانیای ئالین خۆشحاڵین بە هاتنتان. ئەو براندانەی خۆمان کە هەمانە تا کەچە بوو ساس و بەهارات و ئەو شتان هەمووی نام مەعمەل ئالین ئینتاز دەکرێتن. ئێمە ڕۆژ بە ڕۆژ ئیتمام دەدەین بە براندی زیاتر. ئێستا کەچەبمان لەسەر ئاستی عێراق یەکەم سپاس بۆ خی گەورە. ساسمان هەیە، بەهاراتەکان 69 لە عیلبا لە پاکت 649 ئێمە سێ براندمان هەیە لەگەر منەزیفاتیش بەنسبەت ئەو کوالێتی کە ئێمە دروست دەکەین زۆر لەوەی دەرەوە دێ کوالێتی باشتر و
زیاتر اتمام پێ دەدرێ. مە تاکو بڵێ دبە و قەباغ و ئەوشتانە هەمووی ناو ئالین دروست دەکرێتن لە دەرەوە نای هەموو شتەکان دێ لە ناو ئالین هەتا سەری قەباغی زای و سەر قەباغی ساس و کەچە و دبەکەی و هەموو تشت ئینتاز دەکرێ ناو مامەل شتەکانمان کوالێتی لەخوا بە زیاد بێ هەمووی داشکانمان کردووە بە پێی پێویست دیانی شتەکانمان نرخماندا بەزان بۆ بۆی خەڵکە بزانێ کە تێستی دەکاتن ئەڵێ ئەو شەربەتە ئەنی خەڵت کێک جەلی خەڵکە تا زۆر عەدەك زۆر زۆر لێ ڕازێ و سوپاس بۆ خوای گەورە. Thank you.